بە مەبەستی تاوتوێکردن لەسەر چەند یاسایەك کە لە ڕابردوودا بووبووە بەربەست لە بەرامبەر ئازادی ڕۆژنامەگەری و تیشک خستنە سەر چەند خاڵێک لە نێو یاسایەکە و گەیاندنی بە پەرلەمانی عێراق بە ئومێدی هەموارکردنەوەی یان گۆڕینی ئەم یاسایانە. کۆمەڵەی بەرگری ئازادی ڕۆژنامەنووسی لە عێراق کۆنفرانسێکیان لە شاری هەولێر ساز کرد بۆ ژمارەیەک لە ڕۆژنامەنووسان و چالاکوانی مەدەنی و شارەزایانی سیاسی و بەشێک لە ڕۆژنامەنووسانی شاری کەرکووک و بەغداش ئامادەی سیمینارەکە بوون بۆ ئەوەی کەم و کوڕیەکان لە یاسایەکانی عراقی و کوردستان دەستنیشان بکرێ بۆ ئەوەی لە ئایندەدا هەموار بکرێنەوە یان ناسایەش گشتگیری میدیاکان دابندرێت چونکە پرۆژە یاسایەکە بۆ هەموو میدیاکانی بینرا و بیسترا و ئەلکترۆنی و پێویستیشە لە کوردستان چەند یاسایەکەیە خۆ باسی ئەوەی کرد مافی وەدەستهێنانی زانیاری ئەو یاسایە یاسایەشی پێویستە و لە 2008 لە پەرلەمان پێشکەش کرد ئەویش یاسای دیکۆمێنت پارێزی کە لە پەرلەمانی کوردستان و خولی دووەم پێشکەش کرا سازدانی ئەو جۆرە کۆبوونەوەیانە لامەوەیە کاریگەری باشی دەبێت بۆ کۆبرەی شلەقاندنی گۆمێکی وەستاو باشترە هەندێک باس دەکرێت لەوانەیە هەندێک لەو پێشنیازانەی کە لێرە باس دەکرێت یان ئەو ڕخنانەی لە یاساکان دەگیرێ بگاتە لای هەندێک لە دەسەڵاتداران بۆ ئەوەی بتوانن چارەسەری هەندێک شێشە بکەن. خۆی بەڕاستی شێشە هەیە لە ئازادی ڕۆژنامەگەری لە سەرتاسەری عێراق بگشتی و هەتا لە هەرێمی کوردستانیش لەوانەیە بارودۆخی هەرێمی کوردستان کەمێک گونجاوتر بێ لەوانی کە لە ناو عێراقی وەکو خۆشیان ئاماژەیان پێدا زۆر باسیان لەوە کرد. بەڵام مەسەلەی ئازادیش کە دەڵێن ئازادی لە هیچ شتێک ئازادی ڕەهانی هەیە نی مطلق بڵێ. ئەندامێکی ڕێخەری کۆمەڵەی بەرگری لە ئازادی ڕۆژنامەنووسی لە عێراق بە پەیامی ڕاگەیاند کەوا لە ماوەی ڕابردوودا لە عێراق و هەرێمی کوردستان هەندێک یاسا بوو بووە کۆت و بەند لە بەرامبەر ئازادی ڕۆژنامەنووسان پێویستە هەموار بکرێنەوە. بە مەبەستی تاوتوێکردنی ئەو یاسایانە و هەروەها ئەو پرۆژە یاسایانەی کە بەربەستن لە بەردەم ئازادی ڕۆژنامەگەری چ لە هەرێمی کوردستان بێت چ لە عێراق بێ، ئێمە زانین لە هەرێمی کوردستان و لە عێراقیش چەند یاسایەک هەیە تایبەتمەندن بە بواری ڕۆژنامەگەری. لە هەرێمی کوردستان یاسای ڕێخستنی کاری ڕۆژنامە نووسیمان هەیە و هەروەها یاسای مافی بەدەستهێنانی زانیاری و لە عێراقیش چەند یاسایەکمان هەیە و چەند پرۆژە یاسایەکن کە ئێستا ئێمە وەکو چالاکوانانی باری ڕۆژنامەگەری پێمان وایە خەتەرەیەکی گەورەی هەیە لەسەر بەردەستکردنەوەی ئازادی ڕۆژنامەگەری و تایبەت هەردوو یاسای ئازادی ڕادەربڕین و یاسای جەرائمی مەعلوماتی کە لە پەرلەمانی عێراقن. لێرە کۆبوونێتەوە بۆ ئەوی دیارترین ئەو خاڵانە دیاری بکەین کە کۆت و بەندن لە بەردەم ئازادی ڕۆژنامەگەری. با گوێرەی راپۆرتی ساڵانەی ڕۆژنامەنووسانی بێسنوور، عێراق لە ڕیزبەندی ئەو وڵاتانەی کەوا خراپترین بارودۆخیانەیە بۆ سەرژیانی ڕۆژنامەنووسان و ڕۆژنامەگەری ناوی هاتووە و بەوتەی بەشێک لە ڕۆژنامەنووسانیش بێت، پێویستە لە داهاتوودا عێراق کار بوو ئەوە بکات ئازادی ڕۆژنامەنووسی لە تەواوی ناوچەکەدا بەرقەرار بکات و چیتر ڕۆژنامەنووسان بە بیانی زیادیا بێسەر و شوێن نەکرێن. زریان سدیق، کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.